بۆ گشت میوانەکان کاکە شێرکۆ، بۆ جەماعەتی هەڵبەڕکێ تایبەت کاکە شێرکۆ، تایبەت بۆ خێڵخانەی بووکە نەخشینە ماشەڵا کاکە شێرکۆ. کاکە شێرکۆ بۆ زاوا گیان ئەڵێ پیرۆز بێ زاوا دوبارە بۆ چاوەکانی زاوا کاکە شێرکۆ ماشەڵا کاکە ئارمان تایبەت بۆ دوودانە خوشکەکەی بۆ چەپکە خوشکەکەی ماشەڵا بژی کاکە مازیار فەقەت بۆ داکی ناڕۆ کاکە مازیار فەقەت بۆ داکی بۆ نرکەکانی کاکە مازیار ماشەڵا ئیستۆ ئیستۆ کاکە ئومید نجێ فقط بۆ مامۆستاران بالکی مامۆستا ئومید تاوسی بۆ مامۆستا ئاوات بۆ کانی ماشەڵا سپاس دەکەین بژین کاکە شێرکۆ کاکە شێرکۆ دوبارە بۆ چۆپی جەماعەت دوبارە بۆ خاڵۆزاکانی کاکە شێرکۆ کاکە شێرکۆ بۆ گشت میوانەکان کاکە شێرکۆ تایبەت بۆ بۆ مامە یاسر تایبەتی کاکە کەیوان تایبەت بۆ چۆپی ناڕۆ کاکە کەیوان دوبارە بۆ چۆپی کاکە کەیوان بۆ چۆپی یاسین فەقەت بۆ خوشکەکانی خۆی کاکە یاسین دوبارە بۆ خوشکەکانی خۆی ماشەڵا کاکە شێرکۆ شێرکۆی ساڵیان بۆ گشت میوانەکان شێرکۆ ساڵیان بۆ بنەماڵەی زاوا کاکە شێرکۆ بۆ مامۆستارە مالکی مامۆستا تاوسی دوبارە بۆ خێڵخانەی بنەماڵەی بووکە نەخشینە کاکە شێرکۆ بۆ سەرجەم میوانەکان کاکە شێرکۆ بۆ چۆپی جەماعەت کاکە شێرکۆ دوبارە بۆ سەرجەم میوانەکان بۆ چۆپی جەماعەتی خاڵمەکان ماشەڵا بژین محەمەد خەبات درەخشان تایبەت بۆ چۆپی جەماعەتی خانمەکان خەبات درەخشان بۆ سەرجەم میوانەکان. خانمەکان ئاخر دەورە ئاخر دەورە. هەژار ساڵیانی بۆ مامە جەمیل دەی دەی ماشەڵا بژین کاکە سەعید ساڵیان بۆ بنەماڵەی تۆفیق ڕەشیدی بۆ بنەماڵەی وشیار نەجاڕی ئەڵێ ها لە سەڵوەتاوە کاکە جەمیل ئەڵێ بروجەردە لە سەڵوەتاوە جاسم جەقۆ بۆ لوقمان ڕەوشەنی تایبەت بۆ پیرایی شەم و کاد بۆ حەنجەرە تەڵا بۆ مامۆستا لە ماڵکی ستاچەکەی ماشەڵا بژین کاکە ئارمان فەقەت و فەقەت بۆ داکی ناردووە ئارمان فەقەت بۆ داکی ناردووە ماشەڵڵا الله الله کورەگیە ئەسا ئەسا فەقەت بۆ ئازاد ساڵیان تاقانەکەی ساڵیان بوو بەزاوا بوو بەزاوا لەیلا کورەگیە لەیلا تاوسی وای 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 کورە قوربانم.